بنردنوی او گرانی یکمین زار من نرد بوم و زی هشتم وگ او کتری بیگرنو به همان او پوشانه کوی کردونه و بو هیلانه بی برژنم. تو عصریک بیک و تایک من نخوارده لبینه چی کونی هولیر دابینیم او گرکی استاد یای داده جید شلگی گنم بود تا چاو برکا جا لبینه چی وستاو داده لریو لوانه شوینی استای خانوکتان او سا کپری تا خواردنوی عصرانی خزانه چی جوتیار و بی کات تی پریو جوتیار و کپرو گنم زمان هاریو لیاد وریش دانمانه و خمیه اوما دزانم لوینه چی دا هاتو دا پاش ست سالک کز نزانه کسی گلب خانو تند جیاب ناوی تو کسی چی جوان و خمبار خمبار و او تاق گلی عسران لناو سبتی گنزیگ و تنیا ما و توا لترافیک دا دی فروشی پاش سنجارگ لسورانه وی بیز دوای ام حساره بدوری خورده قلات ناوی منو توش دخات ناو تو مارا و نکی سنحاری بوا زنویتی خولی سربوی به هواشی لجه سرمان دره ناو کولان ماو من نماوم بیم سعاد لبازار دا ماو متکد نا من پیز دکانه کنده هیو گردند نه خلق کلیسه و شربتی میوش دکرنو منیش در قبر یک دا با بیستنی آیتی ساوری بر بیانی زشنانم کبیر دکم و شانه لپرسد بطه من ترا سرخی هلواس راوی تنیش تباخه کد لپنزد زورتر دجی لپیش برچه تمن
گوارە لە ژێر دەباتەوە جانتا لە پشت و عینەک لە چاوت و پێڵاو لە خاست نەمرترن کە دڵنیام ئەو پارچەتەنەکەی کە جەڕەسی بەردەرگاتان لە باران دەپارێزێ دەمێنێتەوە و دەنگت ون بووە لە خۆم و دنیا تووڕە دەبم ئێ تا دەرفەت هەبوو ئازیزم عەسرێک چایەکمان بە یەکەوە نەخواردەوە ئازیزانم ئەو کاتتان باش ئێستاش بە یاوەری و بە هەماهەنگی و بە خۆشحاڵیەوە بە هاوکاری هاوڕێیانم کاک کاروان و هاوڕێیان دەینەوە خزمەتتان بۆ ئەڵلقەیەکی نوێی بەرنامەی مۆمی بەرهەتاو ڕاستی ئامادەکاری ئەم بەرنمەیە هاوڕێ و برا و ئازیزم کە عبدالغەفار عەبدوڵڵا پێی باش بوو دوایین کتێبی خۆم لە بەرنمەیەکدا بناسێنم کە ناوی ئەو گوڵەگەنمانەی بوونە گسک ئەمە کتێبیش تازەی منە لە مانگەدا چا بووە بە سوپاسەوە دەستگای فام لە هەولێر چاپی کردووە ئەو گوڵەگەنمانەی بوونە گسک ئەگەر لەسە عینوانەکەی لەسەر ناونیشانەکەی بوەستین تۆزێک هەمیشە هەز دەکەی خەڵکی ئێرە خەڵکی ئەم وڵاتە لەسەرەتادا گوڵەگەنمە گەنجێکە حەزی لە مۆسیقایە و وەکو گوڵەگەنم وردە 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 دەبێ بە گسک بۆ کۆکردنەوەی مەراق بۆ کۆکردنەوەی تەنیایی بۆ کۆکردنەوەی بێپارەیی بۆ کۆکردنەوەی کە گرنگی بە هونەر نادەن گەنجێک 16 ساڵ دەخوێنێ و دەچێتە زانکۆ و کەچی تەخەڕوج دەکا و ڕۆژانە لەدایکی وەردەگری تائین نابێ ئەو گوڵەگەنمە دەبێ بە گسک هەموو ئەوانەی لەم وڵاتەدا بێ ئومێد بوون لە هەوڵیان لە تەقەڵایەن هەموویان گوڵەگەنم بوون هەمووی بوونە گسک من کە پێشمەرگەیەکی دێرین دەبینم دوای ئەو هەموو ساڵە لەو شاخ و لە قوربانی دان و لە بەرخودان ئێستا ئیهمال کراوە و بێکار دانیشتووە بێزەوی دانیشتووە تەقاعودیش لەدەنێ بە حەفتا ڕۆژ جارێک هەز دەکەم بۆتە گسک گسک بۆ کۆکردنەوەی ئەو مەراقانەی کە هەیەتی کە پیرەمێردێک دەبینم دوای میلاد دابەشکردن ڕسمەکەی لە دیوار دەکەنەوە لە کەنتۆرێکدا فرێدن هەز دەکەم ئەمە گوڵەگەنمێک بوو بوو بە گسک دوایە هەموو ساڵەی لە خزمەتکردنی منداڵەکانی لە شەکەتی لە ماندووبوون لە کاسبی کەچی دوای میلاد دابەشکردن کەڵکی نامێنی هەموو ئەو کەسانەی کە لەم وڵاتە دەیانەوێت ببنە کولێرەی مۆسیقا ببنە نانی ئەدەب ببنە کولیچەی شێوەکاری هەموویان بەتەمای ئەوەن گوڵەگەن من بەڵام لە ئەخیردا کە دەبن بە گسک و تەنیایی و مەراق و بێکەسی و بێزەدوایی کۆ دەکەنەوە ئەم کتێبە بۆ ئەوان نووسراوە ئەم کتێبە بریتە لە چیرۆکی کەسێک شاعیرێک لە 63 ساڵی مردووە هاوڕێکانی دەستنە سەری دەفتەرێکی بۆنخۆش پڕکاتەوە دەفتەرەکەش تەواو نەبووە لە بەروی لەسەری مردووە لە دەفتەرەکە بۆیان دەرەکەوێ ئەم کەسە کەسێکی خۆش ویستووە و نووسەری ئەو بووە ویستوێتی لە ڕێگای وشەکانەوە لێ نەگەڕێ ئەم ژنە جوانە پیر ببێ یان بمرێ ئەم ژنەی خۆش ویستووە لە دەفتەرەکەیا دەرەکەوێ کە چەندین دەفتەری دیکەی بۆ پڕکردوێتەوە پڕ شعر و پەشان و چیرۆک پێی داوە بەڵام لە ئەخیر دەفتەردا بە چی مردووە لە دەفتەری یەکەمدا عترێ وەردەگری دیارە عترەکەم زەوەر بووە عتری مزەوەر بە کارلێکەری باڵێن کارلێکەری کیمیایی مادەی میثانۆلی تێدایە کە مادەی میثانۆل لە سیپرتۆ و لە بۆیاخ و لەوانەدایە عتری ئۆرژینال عتری باڵێن ئەسلی تەسەموم ناکە ژەهراوی ناوێ بەڵام عتری مزەوەر ژەهراوی دەبێ دیارە دڵی نەهاتوە بەکاری بێنێ ماوەیەکی زۆر دیارە ئەم عترە تەسەمومی کردو لە بەروی مزەوەر بووە بەبێ ئاگداری ئەو ژنە ڕۆژانە شەوانە هەفتانە هەر کاتێک دەفتەرەکەی لاپەڕەیەک پڕ کردوێتەوە پرژەیەک لە عترەکەی لە دەفتەرەکە داوە بۆ ئیلهامی بۆ بێ دواتر لە ڕێگای پ
پنجتر کردن و آدیو کردن لاپرکانه و ورده ورده او جاره دست لشی و دیکوچه. و تا وی انسانی دفتر کی بو پرکرده تو هم مای جانی و هم مای مردنی. چلوسی بابتی تدایا چیروش تدایا چیروک مشکلی چیروشی ایما یان گرفتی چیروشی ایما عادتا هی او بو که چیروشی زندوی خوشویستی من نبوا چیروشی جان دوستی من نبوا همیشه گرو من لسر بابتی کارسات بار کردوا بوی ادب بر هم بینین گرو من لسر شتی خوشویستی قول و شتا وردکانی خوشویستی نکردوا من لو چیروکانی که نوسیو ما ویستو ما قولایشی میجویی بدم با هولیر لبروی هولیر کلاسی چینیا نالی ملاخدری نالی اوه ایمه دیزانین لا 1821 که تمانی 20-21 سال بوا هولیری دیوا اما اشکره با بلگی اوه لدیوانی ملا ناصی حیدری زور جوان باسه که کچون لنوجان کردنوی خانقه هولیر لا 1821 نالی لهولیر بوا و ما مستاب ولو خانقایا خانقاکی هولیر که اوی بناو بانگ کدول اغلاقی حازل اغلاقی لسر و ناو شیخ الله هولیر اما ل 1825 دامز راوا بلام ل 1821 او کات قلب و نوجانی اکروتو نالی لوی بوا من زورم حز کرد نالی شعریگ لستایشی هولیرش بنوسی ایتر بناتاری ل 2022 چون موسفری کوینسیکی شعری کلاسیشی چون موسر ترددی نوسینی شعری کلاسی چیو شعری کم لستایشی هولیر نوسی و بناوی نالی استا با تاین دخوین بول صفحي بريني سهلي بو وصف أهلي أربيل قلمي من عينا مناري شيخي جليل شارك الرياكما بو مكرما حاتما شايتي شهر زوري بو بأحسني دليل مصلاي سر قلاتي بلان برنبي عازر حازر ابو بلاتي مرقدي امام تعزيل بستورنا لتساوي من او بو ابي هاتوا لدولي تواف دكن تحفيك نيبي مثيل هم اهلي اسمان هم رنجي خاكن خلقي تاكن لمثلي كافور تاكن لجنسي أصيل شوقي بتيني شمسي ثاني اسمر كردون وكو فديري مدبوغ سشني شكري حليل
پیشتر شوی قامتت دریج بو اربایلو لبر کمی وی سالت کرد بو بو اربیل پیاسی وارانی یارانی هند خوشن حیف نلی مد دنیا إلا متاع قليل لم قل لذي تساوما نبوا يا قصري نزر رجاني دف تطريب شواني ذكري طويل نالي لهولي اردما نيبا تماعي جنت سدرتي منتهى لكن سياحي في الرحيل دستان خوش بي استاذينا دستان خوش بي ام كتابت سن شروع چش لخو گرتوا لراستي دا چیروکی خوشویستی چیروکی خطره لبروی یعنی تو شتیک دنوسی که همو خلق پی و چیروکی خوی حکایت کی خوی لهمو حکایت کان گرنگ تره خطرترین یعنی ترسناکترین شعر شعری خوشویستیه لبروی شتیک که همو خلق پی و حکایت کی خوی او حقایتی او هیتی او چیروکی او هیتی گرنگ ترین چیروکی ل دنیا ده تو چون نوسر یعنی شاعر مثلا بروابا خوين ركيدا كا تشيروش يكي تشيروش خوشويستي هي كا لا تشيروكي او غرينكترا بو يبي خوينتو ام دفتري ام بياو بريكردوتو ام نوسرا مردو بريكردوتو باشكي لو دا كا هموش تيشتي دا نامي تيا شعري تيا بخشاني تيا تشيروش تيا بسرهاتي تيا او بسرهاتاني جراوتو كووزد داتا مروف چشه انسانی ایما با گشتی اوه لهمو بازنکانی جیان لبازنی خیزان لبازنی گرگ لبازنی مکتب لبازنی شار لبازنی نتوا پید دلین تو نرخد نیا یعن اوه تو دی که زیاده من نم دیو گرگ شیک شار یک نتوا یک مثلا با هنرمندی شی ایما بلی تو زور گرنجی پر بایا خیلی ایما حتا نمری کمرد اینجا نسری و اینجا پاری دامو دزگاکانی با صرف دکنو دیکن تازه گولینو لسر گورکانی دادرین لهمو بازنکانی کومالگای ایما خلچی بهرمند خریش دبن هتا فشلی پیدرین من قصه یکی خویندو متوا که جاوازی نیوان روش آوا و روشلات اویا روش آوا همیشه خریش فاشلکانی دبی هتا سرکون روشلات همیشه خریش سرکوتوکانی دبی هتا شکستی پیدرین هتا فشلی پیدرین اما زیاوازی شی زوهریه لبینی جانی ایمو جانی اوان. چیرو چگلو چیرو کانا که وزد داته کابره اکی ناوی عبدالله جیبا گواره. ما مستوا گرگ چی اما کریتی بو. عبدالله جیبا گواره دو گواره لجو بو. قجیدریش بو. پاس کلیشی ها بو دستی رشو او ناو بو. گرگ هموی گمانی لیده کرد. ام پیاو بیانیم با پاسکل در روا هیواران دیتا و ام دوگواریه چی لجوی ام قشد ریجه چی ام دست رشد چی ایتر انواع و اشکال ناو ناتوریان لیدنا یکی دیگو پیاو کجا یکی دیگو هتیو بازی یکی دیگو مرحبای کز ناکات چکا براستی مرحبای کز دکت بیانیم با پاسکل در رو هیواران دگر رای و روش یک دو کسترخان اکن بدوی ام پیاو دا بسن مزان او کافران او ابو جهله بو چود چود دیتا هیواران دو گنس ترخان اکن بدوای دکون که او با پاسکل را دروا و اوانش با را کردن. دو گنز کدرین اوی باشه که او پیاو زوزو تایمی سکانکی تیگ ده چو ده باید ده بزیو تایک بخاطه قاسی و تایمی سکانک بداته. ایتر دستن دوی حتا تیراوه لکوران او با تیراوه لتیراوه دکان ایده بینن که پریمزو تباخوانه چادکاته او دست رشهی اوی. دکانی چی دیوار تاریشی رشحال گراو اوانا ایتر خویان در شهر نوال جر عربانیشی نو کولو بیاو بیانیان بوی بزانن چیه که ایتر دیان بینی و بانجی دو منالکه دکا دلین ورنو اوانا بلام
قطعایەك لەسەر هینەکە هەیە لەسەر دوکانەکە نووسراوە بۆ چاکردنەوەی هەموو جۆرە تەباخ و سێپا و ئەوانە تەنەها چاکردنی پرێمز بەخۆڕاییە بەخۆڕایی پرێمز چا دەکات ئیتر بانگی دوکڕەکە دەکاو ئەوانە ئیتر پێیان دەڵێ بۆ بەدوام کەوتنەوەانە دەرەچێ نەک هەر ئەوانی دیوە لەسەرەتاوە بەڵکو زووزوش دابەزیوە سوکانەکەی چاکرد بۆ دومداڵی سرحات کرد ئیتر یەکێک لە مناڵەکان دیوانێکی نزار قەبانی دەبینێ بەناوی حوبک والبەقیة تاتی خۆشم دەوێ و هەتا دوایی لەسەر تەباخێکی شکاو دەبینێ ئەم کتێبە لەبەرە خۆیەوە دەڵێ معقول نییە پیاوی نزار قەبانی بخوێنێتەوە تاوانبار و مزریم بێ ئەویش دەپرسێ دەڵێ بۆ لەگەڵ ڕێکەکە پێم دەڵێن مزریم ئیتر هەمووی بۆ دەژێڕنەوە چ ناو ناتوورەکیان لێ ناوە کە دەستی بە تاوان ڕەشە و ئەم پیاوە نەخۆشی نەفسی هەیە و هەتی و بازە و کەس ناوێت نزیکی بێتەوە ئەوانە ئیتر یەکەو درهەمیان داتێ دەڵێ بگەڕێنەوە بە پاس بگەڕێنەوە بە پیان مەگەڕێنەوە ئەوانە و بەو ژنەش بڵێن کە من کرێت چیمە لە لای بڵێ یا تاغ و شتەکان گەردەنی ئازا بێچکم نایەمەوە گەڕەکە ئیتر یەکێک لە مناڵەکان دەپرسێت دەڵێ باشە مێەوە مشکلە نییە بەس لەبەر خاتری ئەوەی کە ئێمە هیلاک بوون و لە بەخاتری ئەو دیوانە شعری نزار قەبانی پێمان بڵێ ئەو گوارەیە چیە تۆ هەموو قسە ناو ناتۆرت پێدەگوترێ دەڵێ ئەمە گوارەی ژنەکەمە کە بە پرێمە سووتە لە خۆشی ئەوەی کە بە پرێمە سووتاوە گوارەکەی لە جۆ کردووە و نووسی و یەشتی چاکردنی پرێمز بە خۆڕایە بۆی هیچ ژنی تر هیچ عائلەی تر بە پرێمز نەسووتێ کە کەسێک لە ئەنجامی خۆشەویستی ئامادە بێ ئەو هەموو بازە کۆمەڵایەت تێبدا ئەو هەموو ناو ناتۆرە تەحملکە ئەو هەموو قسەی پێ بڵێن لەبەر ئەوەی گوارەی ئەو ژنەی لەژوێ کردووە کە بە پرێمز سووتاوە بوونی ئەم نەوە ئەچیرۆکانە لە پشت ئەم کەسایەتیە ناشیرانەوە ئەوە دەکا کە تۆ حکوم نەدەی لە سەرەتا کە یەکێکی خراپت بینی یەکێکی ماتت بینی یەکێکی بێدەنگت بینی یەکێکی گۆشەگیرت بینی ڕێزی ئەوە بگرە کە ڕەنگە چیرۆکێکی زۆر جوان لە پشت ئەو ئینسانەوە بێ چیرۆکێتتر لە چیرۆکەکان ژنێکە حەز لە کوڕێ دەکا عازف کەمانە عازف کەمانەکە فەقیرە و بەس دایکی هەیە باوکی نایداتێ دەڵێ نابێ شوو بەمە بکەی و ئەوانە لەبەرەوەی فەقیرە و کەمانە و نان نیە بخۆ مۆسیقیش هەر نان نیە بخۆ عادەتەن هونەرمەند و ئەدیبی ئێمە لە ئەحمەدی خانیەوە تا ئێستا نان نیە بخۆن دەبێت شوو بە و کوڕە دکتۆرە بکەی کوڕەکە تەڵەبەی تۆبە ئیتر کچە بڕیار دەداگە لەگە کوڕە ڕاکەن بڕۆن ئەم چیرۆکە چۆن دەست پێ دەکا ژنێک سندوقی پۆستە مامۆستا کاروان سندوقی پۆستە لەبەر دەرگایە ژنێکی پیرە منداڵی هەیە حاڵی هەیە هەموو شتێکی هەیە دایرەی پۆست دێن دەڵێن ئەم سندوقە کۆن بۆ دەگۆڕین بەیانی دێنەوە دەڵێن کاکە لەم سندوقەیە نامەیەک بەجێ ماوە لە بنەوە کە دیکەیتەوە نامەک دەکچێتە ئێرە ی دەست نایگاتێ دەڵێ ئەو نامەیەت بۆ هاتووە ئەو نامەیە 34 ساڵ لەمەوە پێش هی ئەو کوڕە بووە کە ڕۆژی دووشەممە سەعات پێنجی ئێوارە بڕیارەداەوە بێکەوە ڕاکەن ئیتر ژنە کە دەچێت دووشەممە سەعات پێنج بۆ مەعیدەکە کوڕە نایە نایە دێتەوە ماڵی و دەڵێ قسەی تۆیە و هونەرمەند و ئەدی بە کەڵک نایەن و مێت بەو کوڕە دەکەم بەڵام دەسمە بەغا لە هەولێر نامێنەوە ئیتر دەچێتە بەغا مناڵیە بێ و مناڵی دەبێتە دکتۆر و گەورەت دەبێ و 34 ساڵی بەسەردا دەچێ ئیتر کە دەگەڕێتەوە ئەوانە ئەوەی پۆستە کە نامەکەی دەداتێ دەخوێنێتەوە کوڕە دەڵێ ئەم ڕۆدایکم مرد مەعیدەکە دەخینە دووشەمەی دادێ 34 ساڵ لەمەوە پێش ئەو ڕۆژەی کە بڕیاریانداوە بەیەکەوە ڕاکەن دایکی مردووە نامەیەش ناردووە بە پۆستە ئەم پۆستە ئەم کچە نەیدیوە کچەکە شوو بە و پیاوە دەکا وە دەزانێ کوڕە بێ قەول و بێ عاد و وەفایە ئیتر کە نامەکە دەبینی 34 ساڵ لەمەوە پێشە و نووسراوە دایکم مرد هەفتەی دادێ دووشەممە سەعات پێنج بۆ خۆمان ڕادەکەین ئیتر ئەو ڕۆژەی نامەکە دەخوێنێتەوە یەکشەمە دەبێ مۆزەفەکە نامی بۆ دەگەڕێنێتەوە ئیتر دووشەممە سەعات پێنج خۆ دەگۆڕی عسرەکەی دەچێت دەبینە کابرا وەستاوە 34 ساڵە هەموو دووشەممان سەعات پێنج چاوڕێکە بوونی ئەم نەوە کارەکتەرانە لە کۆمەڵگای ئێمە زۆر گرنگە من وابزانم جارە چەند شتێکی ترشم بۆ ژێڕایەوە لەسەر ئاوڵابۆری کەنداڵ
بونی ام نوعا چیرو کانا با شعرش لی بخوین و کواتا کاکر او سلاوانه ای نمان کرد او شوشادانه ای لبر خومانه و گوتمان و بربونه و دوای هزاران هزار سالی تر شنوار ناسکان دین و یسقانی و شکان مانده دوزنه و که دگن امولاتا میدانی سب شریشی در رقوه دوای خوشویستید چی تره و پسیاره سرم نخوا و چی مرو وکان یک تر بریندار دکن همو کسیک لجورکی دا آوینه یک هیا عزیزی چی تیدایا قصی بودکا و قصی لگلدکا چی رو که شهره وکانی خوی بود جاریتوا او کسی نو آوینکا رنگ باوگ بید یان دایک که زوتر لپیویز مردن رنگ عشقیق همو آوینکان کسی چیان تیدای خوش منده بی پیش همو کس بیانی باش من لیدکاو دوای خو گورین بخنده و پیمان دلی جوانید دوای تاقی کردن و ایزلیشی تازه دلی پیروزا منیش زاران دنو آوینه کسی دابوم صافو جوان بوم به حلمی آه دی سریم وو خوی لبر من دا درازان دوا زی هشتم و وردی کردم یستال خراپیم نیا کمنیش زار زارا کسی برین داردکم استان خوش بی هر به مناسبه ست فاطمه لم کتیبه دا واحد و کنالی لحولیر حزل جنه دا کابنای شوقیه شوقیه ترکمانه بی لو شوقی خوی حالا چشه لناو جنان و للیف کتنین و لحمام و آنا که ملاخ دری نالی خوش بیستو با ترچیش دی جاره تو با ترکمانی دی جاره تو به حساب شعریشی با نسرا و نالی نالی شعریشی با شوقی نوسی و که یک دیاری تیام آواته و لسر وزنی ست فاطیمه و تا احمد هردیش دواتر لنالی وریده گری پیش 150 سال نالی لسر وزنی ست فاطیمشتی چی نوسی و یک دیارا با شوقی دلی بوچی عالمی خیالم چاوکم ست شوقی حسنی عالم آو ارواو جوانی که تو باقیه
لا رومان چشیک هي کم نمیز لو کتیبه دوباره کوم رومان کدی خوینی او اتر دات ایش پینامنی دبروی موضوع کد بینی وک فلم یی تدناتی وسری کس شکاتی وینیه 400 500 لا پر دوباره خوینیتو او رومانی یعنی او چلوکانی ایمه دوباره دی خوینیو به 15 دز دژ میردین زور دگمن او نشرانی کوا دکادو جارو 3000 کتیبی شخوینیو یک کتیبی خوینیو دوباره کیو لم کتیبه دا هموی پخشانی شعری چیرو چی نوشانی خوی هیو و کشتی روزانه تو مار کراون و اتا لهر شون کتیبه که دخوینی و سر بخویا شعر دویتی آیتی چیرو که دویتی آیتی جرانه و دویتی آیتی پخشان و نامد دویتی آیتی یچیگ لا چیرو که کانی ام کتیبه کتیه که لا سرطای هشتاکان كتيك حفتيك ونبو كاروان حفتيك ونبو هاتوا ديك سملة شو بي ولا لا بهشت بوم بهشتي بهشت بلي بهشتي بهشت هند چان ليه داو توزي چان ليه داو ملاهيني كردو اوانا و لي كل نوعان لقل كردو اوانا ملا دالي بلي او كتا تواو لبهشت بولي بروي همو اوشتاين لبهشت داو كتا ليزاني خيندواري شينيا لا طبقة كم تسيدي ولا طبقة دوم تسيدي ولا طبقة سيم وكو إلى قرآن وإنجيل وتوراة هذي. تي خوار دوا تي نخوار دوا بخير هاي شون روش دوا شون شو تدروا شون مانتيا فلانتيا همو جزاني همو يعني بيان سيريا كا أم كتب بي أو خوين دواري هبي نسرة شي جوري إيطالي هي بناوي أليجيري دانتي دانتي كوميديا إلهي نسيوا يعني كوميديا خواندي نسيوا كبريتيا لبشي دوزخو باقشقو فردوس يعني باشت هرسي لبهشتا دانتي باسي كردو ام كسدي جارتو مبي اوي خوين دواري شيه بي لأخير دا دركوي ام كسا حفتيك لقل خوشويستكي روشتوا كنين داوتي كدايك مليدا پرسي دل يكتم او بهشت شو ام بوش دي بهشتي تسي بهشت او كسي يكا لقل ديشي خوش ديو لقل ديشي دلی همو گشتکان، گشتی فیزیا، گشتی کیمیا، گشتی دینی، گشتی ادب، همو گشتی خوشویستین، تو که خوشویستید کرد، که عاشق بوی، همو گشتکان بینی. کس نیه باور که هفته یک لباوشه و کسی خوش دوی، چونه بهشتا، و همو اوانه لبهشتا باز دکتی لباوشا داده دوزیو. امچی رو که بناوی او کسی لآسمان هاتو. یکش که لچی رو کن باز ل مندالک ها مندالک لگل باوچی دتی بو باخوانه باوچی دتی بو چاکردنی باخسی دکتوریک مال دکتوریک اتر لگل باوچی با پاشکل در رون وانو گرمای هولیر گرمای هولیر اونده گرما ناتساری همو وانه رقلی بیتو ببیرد بیتو یعنی بدست خودنی یعنی همو وانه رقلی بیتو ببیرد بیتو دچن دو گلاب خول دان راوا بو گواست نوی دکتورکا با پیرمردکا دلی کم دالکی لگلایا تمایی نو سالا دلی ام گلاب خول آوالی بکنو اوانا لگرازکا مارسید سیششینی آسمانی وستاوا لگرازکا بلوعه هیو اوانا حوزیگ دان راوا دو منال ملی تیادا کن هندگ میو دان راوا دکتورکا جنکی دانشتون ایتر باوکا دست با هنانی خولکا دکا بو باختکا نیو گلابه ده گوازیت اوانه ده ده نشه دلی گرانتای یعنی گرانتای کم بو هاتو تو همو جانده بیت عرقا من دالکه ده چه ده سسرکی باو چی ده با ده چه لپشت مرسیدیسکا لگرازکا تریکا جوی لدیالوجی بینی دکتورکا و جنکی ده بی دکتورکا دلی خوه سک بابا خوت یعنی هو خویلی کوت جنکشی دلی ام فقیر و هجارانه هی اوانی ریزیان بگری اوانا بی امکن من دالکا دجیره توا دلی او کاتی اوان پرتقالشان پاک دکردو بده مچایوشی ترشه و سری دکردین منیش عرقی لاملو لاجانگو گردنی جوانترین بی امچی ام دنیا ام دسر لیو که باو چی تی ام چیلو که بناوی جوانترین بی امگل دنیا دا بوناوية لا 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 تشيروشي
مابلین لچیلوچی 50 سالی تمنی 50 سالی باز لو دکادله ما دی کم مندالین دی دوم گنزین دی سیم لبرجنینانو پتاته کرینو مالدانان و ناګم دنیانیا د دی چوارم لبقسی خلق کی ناکین د دی پنځم هز دکین او څل سالمان بلاش فوتاو یعنی بلاش فوتاو دائما لبینی سری که من زود زرن مثلا پیمیر دک دبینم مثلا لگه یه شخص دکا که گیر نیا کز نیا لبرا خوی تنشت خوی قصد دکا اما همون من شتی بخی و کین که دیار نیا یعن منالک که من هیل سا سفر نیا خوشویستی زود زرن دبیت منالک لبینی دو کس بلا هم کز نای بینی و دو کس دی بینین یعن اما همون من یعنی سری که استا کره که بودن عبد الصمد بود که کاروان عبد الصمد شد بود ل متوسط ل قلم من بود استا شد بود لهولیر شد تا چی بی ازیت گوشه چی پی پر ل دارو ورد آسنو آرد دارو آوانا دائما آرد دارو ورد آسنو بردی بچو چی جوان کودا کاتو من آخر زار لهولیر بینم گوتم حضلت سی گوتی زگرم بود کرا یعنی زگرم بود کری آوانا زور مراقم بوشتیش ل سب نوسم ل رکراوت تشیلوک اما عبد الصمد لقل اما بوتایش متوسطه دواتر تیکشو واد جری تو که اما پنج شش کتابی بودن ایواره ل مکتب گراین و گوشک من دوزی و گونیک من دوزی و پر بولد بر آرد دار و بردو آسن و آوانا گوش من اما ل خوابر بود تو بی حسارش تر دوش که با عقلی مدالی خومن ات فرمان دا آسمان و هات و فرمان دا آسمان و هات و ات مغرب ده هدی ما چونه مالی کرک من هر بردوام بود نه عبد الصمد هر فریده آسمان بوی خواه سرش تر درست که دلی ایست هاد زهر بزهر لجه قلات دی بینم گوشکه کردو تا سرینو لها سرش تر خوتوا خواه لجوانی امپیاوا اگر 8 میلیارد هساره ایشی هبی او بطاق تنیا هساره ایشیه بطاق تنیا خواه هساره ایش درست کردوا وکو پاداش دیگ لحال دانوی ام گوشا او همو سال بوی خواه هساره ایش تر درست که عزیزانم نزیک دبینه ولی کوتای القی امزاری برنامه مومی برهتاو سپاس بو هاو کارانم سپاس بو هاو ریانم سپاس بو آمده کاری برنامه که عبدالغفار عبدالله من شعری دخوین موا دواتر لا که کاروان کوتایی به برنامه کدینه به گورانیک لین منو مالتان آو شبایک حالی کرد لگل خویدا هرچی دار هبو هنائی تختی تنچی جربالی و پریمردانی عصران بودام کردن کود بونوا توکلی گلاب رو جی ناو لپی قیریک بدیار دیمانی بگواسناوی درامایک تخت قیمه بردم جنیک که ببیانوی پیاز ور کردنوا فرمیشی غریب کردنی دوست مرد و کیل من دال کانی دشاری تو. چند سلکیگ لهلانی او پر سلکانی با عقلی بدیار دو هلکی خالدار و دانشتون. اردداری درست کردنی لانچی من دالک کبو کشوشکی تیدا دخوینه. چوار سوی وینیشی حلواس راوی رشو سفی با پیریک. کهشتا دوائی مردنیش لرخنی جور یک دا بروی میوانکان دا پیدا کنه او رشبایا نو مانگو نو روش بردوامو
بو دروس کردنی پشتی سماوی عودیک بردوام بو آی پشتی در پریوی آمیر عود هر ریک دلیش چی دایکتا کاتیک بطور دو جامو همان او پوشانه کوی کردبونه و بو هیلانه بی برژینه.